بەرمانگەی تەندروستی کەرکووکیش بێ ئاگای خۆی لەو ڕێنمایە نیشاندا و چاگرانیش ئاماژە بۆ دەکەن بە دواداچوون بۆ ئەو خۆراکانە ئەرکی قایمقامیەتی قەزای کەرکووکە و پێویست دەکات لێژنەی هاوبەش بۆ لەناوبردنی ئەو ماددانە پێک بهێنرێت. دوایەوەی لەلایەن هەردوو وەزارەتی بازرگانی و تەندروستی حکومەتی عێراقەوە لیستێک بڵاو کرایەوە کە 69 جۆری خۆراک و مادەی قەدەغەکراوی تیادا بوو تاوەکو لە بازارەکان دەستیان بەسەردا بگیرێت و پاشان لەناو ببرێن. چەندین لیژنە لە شارەکانی هەرێمی کوردستان بۆ ئەو مەبەستە پێکهێنران، بەڵام ئەوەی مایەی سەرسامیە لایەنە پەیوەندیدارەکانی پارێزگای کەرکووک بە هیچ جۆرێک ئاگاداری ئەو بابەتە نین. بەڕێوەبەری گشتی بەشی تەندروستی کەرکووک ئاشکرای کرد تاوەکو ئێستا هیچ ڕێنماییەکیان لە وەزارەتی تەندروستی عێراقەوە پێنەگەیشتووە کە 69 جۆری خۆراک و کەرستەی قەدەغەکراو هەبن. ئێمە وەکو ڕێنمایی ئاراستەی ئێمە نەکەوە لە بەغاوە لە وەزای سەحر بەغاوە بۆ ئەم مۆزوعە، بەڵام هەر کە ویستمان کەوا لە کوردستانە ئێستا هەڵمەتێکی بەدوای ئەو مادانە بگەڕێن کە قەدەغە کراوە هەماهەنگیمان کرد لەگەڵ تەندروستی سلێمانی، لەگەڵ دکتۆر ڕزگا کە لێپرساوی بەشی تەندروستی گشتیە لە سلێمانی. هەر ئێستا بە ڕێگەی ئیمێل ئەو ئیمان پێگات لستێمان پێگەکە ناوی ئەو مادە ئیندیا هەیە. ئێمە لە کەرکووکایە کاری چاودێری بازار، چاودێری تەندروستی بازار ئیشێکی ڕۆژانە و بەردەوامە لە ڕێگەی 24 لوژنە لە ناو شاری کەرکووک کە لوژنەیەک لێپرساوە لەسەر بەشێکی شاری کەرکووک و لە هەمان کاتە لە هەموو ناحیە و قەزایەکیش نیژانی دیکەمان هەیە. ئێمە بە تەکید ئەمڕۆ کە یەکمان پێگات ئەو لیستە دابەشێکی لەسەر ئەو هەموو تیمانە بۆی کەوا دەستکەن بە گەڵان بدای ئەو مادانە. فەرمانگەی چاودێری بازرگانی و دارایی کەرکووکیش بێ ئاگایی خۆی لە بوونی 69 جۆری خۆراک و مادەی قەدەغەکراو نیشاندا. بەڕێوەبەری فەرمانگەکە ڕایگەیاند بە هیچ جۆرێک وەزارەتی بازرگانی عێراق ئاگاداری نەکردونەتەوە لە بوونی ئەو مادانە. سەبارەت بەم پرسیارە و بەم هەواڵە ئێمە بەڕاستی بڵێن سەرنجڕاکێشە، تا ئێستا ئێمە هیچ شتی وامەوە ناتوە لە بازرگانی بەرداوە بڵێن وەزارەتی بازرگانی بەقاوە. ئەو هەواڵەی جناب دەڵێ تا ئێستا بە هیچ شێوەیەکی ڕەسمی بێمە نەگەیشتووە، چونکە ئێمە لێرە بڵێن نوێنەری وەزارەتی بازرگانی بەقاین ئەبێ یەکەم کەس ئێمە ئەو هەواڵەمانیان ئەو ڕێنمایانەمان بۆ بێ بۆ مەوزوعی قەدەغەکرد ئەگەر لەسەر ئاستی مەجلیسی محافظە یاخو قاوی مەقامەتی پارێزگا بڵێن قەزایی کەرکووک، ئێمە تا ئێستا هیچ تەنسیخێکی وانیە لە هەر بەیەک جا دابڕانێکی تەواو هەیە. لە کاتێکدا پێویست بوو قایمقامەتی کەرکووک لیژنەیەک بە هەمانگی لایەنە پەیوەندیدارەکانی شارەکە پێک بێنێت تاوەکو سەردانی سەرجەم بازارەکان بکەن بۆ دەستبەسەراگرتنی ئەو 69 جۆری خۆراک و مادە قەدەغەکراوە، بەڵام وەک دەردەکەوێت کەس ئاگاداری ئەو بابەتە نییە بێ ئاگا لەوەی ئەو 69 مادە قەدەغەکراوە چ زیانێک بە هاونیشتیمانیان دەگەیەنێت. هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک. لەژێر ناونیشانی ماددە هۆشبەرەکان پەتای کۆمەڵگایە ڕێکخراوی برایەتی لاوانە و پەیمانگەی هونەری ڕۆشنبیری لە بارەگەی کۆمیتێ ڕێکخستنی ڕەحیماوەی یەکێتی نیشتیمانی